بسم الله الحمد لله والصلاة والسلام على سيدنا وحبيب قلوبنا رسول الله وآله وأصحابه ومن اتبع هداه صلاوي إخوائي قورتان لبد أزيزان وخوشوستان لهرشوين وجاكيكن خوش حالم لألقيكي نوي جياني مزن لقل إيوة أشنابو موا ألقي جمارة شصوسي ديارة أورو داواني كبيشتر باسمان ليوكرت پیغمبر خدا صلی الله علیه و سلم قرآن خوین لپال مکه دا و خلقی به باور گیان لگرد لگل مسلمانان دا و همویان سنجان را کشرا بولای پیوجوان کان بولای آیت گور و مزن کان بولای او قرآنی که پیغمبر خدا خوید خویند و بیان علیه الصلاه و سلام و سرانجام همویان کرنوشیان برد به باورانی شوا دنگه یک بلاو بو که هچی خلقی مکه گویا مسلمان بوا تا اندازیک او دعای او بانگشه بلاو بیاوا که او مسلمانانی کوچان کرده بود با حبشه و انزانی خالقی مکه مسلمان بون بلام گرانه وا دواتر گرانه وا بر او مکه چون که و اندازان دی خالقی مسلمان بوا بلام دواتر بیان در کوت بلی کرنوشیان بردوا بلی کاریگر بون با قرآنی پیروز بلام دواتر با هلانی بد کاران شیطانی مروف پریکان وان لها توكو خلقا بشيمان ببنوا وجاري كتير دجاتي قرآن بكن ودجاتي إسلامتي بكن وسر انجامش كو ملك نارحتي ونقراني زياتر روبروي مسلمانان بويوا بلكو تنانت نارحتي وآزار وأشكنجا روبروي خدي بيغمري خواه بويوا صلى الله عليه وسلم كأبو جهل آزاري دا قصي ناشريني بيوت بدست آزاری پیغمبری خواهید علیه الصلاة والسلام و ما فی دا بخوی که قصی ناشرینی پی بله بلان پیغمبری خواه صلی الله علیه وسلم وگ منگی که گشاوی آسمان کسی که نزان زمی بکاو قصی پی بله او بیدنگا و کیوی که لبنهاتو کسی بیوید آزاری بدا و شوقی تیحل بدا بلان او کیو هر کیو بلندو برزو سختو خوراگرو سختیتی ایمان و مبدأ و باور و ایلیده که براستی سخت به همو کسی که با آرزو نتوانید برانبری بوسی توانید جا سخت با آرزو تخد نابه لبروا پیغمبر خوا علیه الصلاة والسلام زور خورا گربو و اینی که وکان و زور برزو بلند بو و اینی منگو خورو استیرکان كابو جهل قصاني بيوت وكباس مان كرت كاتك مامي بيغمري خوا عليه الصلاة والسلام كبري شريشتي سيدنا حمزة لراو كردن دا قرايوا آفرتك بيوت براستي برازاكت اواندي آزار دراو اواندي أشكنجة دراو مگر هربن بيني بيتم بلام او هيج قصدي كينا كردوا تشي وايلي كردوتي ابو جهل او بو وكباس مان كد رويشت آزاري ابو جهل شدا و دواتر هوادي كد من لسر ديني محمدم چون ابي ايو آزاري محمد بن يعني اوي محمد يلي ميش هماش طالب بلام لو كاتيا كسيدنا حمزة ام قصي كرد بدم كردي لدمار جيري كي خوي و ببرا زاكي كظلمي لكراوة كما في خراوة كآزار دراوة كقصي نارواي بيو تراوة بوي ام قصي ود من لسر ديني محمدم اوي او بيلي من يليم جا اوي كجي سرنجا برزان دلخاوين كان هنگاو دنين برو هدايت و او دلاني كخاوينن وكو طلحي كوري عبد الله وكو سعدي كوري ابي وقاص وخاليدي كوري سعيد وهروها عتبي كوري غزوان وهروها عمري كوري خطاب كسرن جام اويج مسلمان بو بايزور قرنجا برزان باز لحقيقتي اقا كريك حقيقتي دلو دارونا وجدانا لاني معنوي مروفا كان زورك دا سردميك ايمت تيكوتوين و سردمانك اشتيج بولا رابردو دا كمروفا كان برو مادي قريتي براون واتا مروف تنها بيركاتو لخواردن لخوتن لرابواردن تنها مروف بيركاتو لويكا چون پيدابكا مروف واي لبيت كمعيديكي هي بلام حسابي صد معيدة بو خوي بكا صد قرو بو خوي بكا يق هو دو هيوان دو هو دو هيوان مالكي سادة دا بوشي بلام داوي قصري كي قوراكا طبيعتي مروفا لناخي همو مروفيكا فرعون يك هي برزان امام نتاك يكم بلام اقام لخو نبي لناخي منا فرعون هي
هامان هەیە، قارون هەیە، لە ناخی هەرێکێک لە ئێمەدا گورگێکی هار هەیە، وەڕێبێکی فێڵباز هەیە، و نەهەنگێکی گەورەی دەریا هەیە، شێرێکی مەزن هەیە. بەڵام ئێمە ئایا پشتی کامیان دەگرین؟ ئێمە وەڵام بۆ کامیانە دەینەوە؟ ئەگەر هاتو وەکو فرعون بین، بڕۆ. ئەگەر یەک مناڵی خۆشت بێ زوڵمی لێ ئەکەی، ئەگەر هاتو هەتا ناخۆت و خێزانی بێ زوڵمی لێ ئەکەی، ئەگەر هاتو دوو نەفەر لە بەردەستا بێستەمیان لێ ئەکەی، چونکە لە ناخی تۆیە فرعونێک هەیە، پەروەردەت نەکردووە، عاقڵت نەکردووە کە دەروونمان فرعونی تیایە، ئەبێ مووسایەکی بۆ بنێرین، ئەبێ بەڵگەکانی سەیدنا مووسا لە ناخی خۆمانە دژ بە فرعونەکەی دڵمان بەکاری بێنین. کاتێک کەی دەسەر هامان لە ڕووی سیاسی و ئابووری و لە ڕووی مامەڵەکردنەوە لەگەڵ خەڵکە، هەمومان حەزمان لەوەیە کە هەرچی خەڵکە خزمەتمان کە، بەڵام چۆن بتوانین پەروەردەی ئەم دەروونە بکەین کە وانەبێ؟ پارە خۆشویستنی وەکو قارون لە ناخماندا هەیە، بەڵام چی وامان لێ دەکا کە ئەم دڵ و دەروونە خاوێن بکەینەوە؟ چی دی نەبین بە قارونێکی دیکەی تر؟ هەموو ئەمانە پێویستمان بە پەروەردەیە، پەروەردەی ئاینیش، بەتایبەتی پەروەردەی ئیسلامی، پەروەردەی قورئانی، پەروەردەی شوێنکەوتنی پێغەمبەری ئیسلام عەلەیهی ئەفزەڵ سەلاة و سەلام. وا دەکا کە مرۆڤەکان دەروونیان پاڵفتە بێ. فرعەونی دڵمان تەنها نووری ئیمان و قورئانە کە نغرۆیەکە لە ناو دەریەیەکە کە دەریایی لە خۆبوردەیی و سنگفراوانی و خاکی بوونە. نابێ فرعەون بین، نابێ هامان بین، نابێ قارون بین. گورگی دەروونمان خواخوایەتی بڕوا ملی دەیان مەڕبشکێنێ. بڕۆ سەیری ئەو کەسانە کەن کە بوون بە قوربانی دەوروبەر، بزانە هەمووی گورگێک لە ناخیە بۆ پەلاماری دا وەکو گورگ وەی زانیوە هەموو کۆکات و هەموو لف لێدا. بەڵام لە هەمان کاتدا ئەم کەسە بەو شێوازە نییە، بۆی پەروەردەی دەرونی وا دەکا کە ئەم گورگە بخەفێت، ئەم گورگە لە گورگەتی خۆی دەربچێت، بێتە دۆخێکی دیکەی تر، جارێکی تر ئەو چاوتیژیەتی بۆ دنیا پەرستی نەمێنێ. لە ناخی هەموومانە شێرێک هەیە کە ئازایەتیە چۆن پەروەردەی بکەین، کە چاونترس بین لە بەرامبەر وتنی حەقدا، گوێگرتن لە حەقدا، چەپڵە بۆ حەقدا. لانی کەم شێری لە ناخمانەیە کە وامان لێ بکە ئازا بین، چەپڵە بۆ باتڵ لێ نەدەین، فێری ئارامگری و دان بەخۆداگری بین. ئەمەی پێی دەوتێت پەروەردەی دەروون. ئەمەش بوو کە قورئان کاری لەسەر کرد، وەکو بەتایبەتی ئاماژەم پێکرد کە خوای گەورە سبحانه و تەعالا باسەکە ئینە ڕەبەکە یەعلەم ئەنەکە تەقوم ئەدنا من ثلثەی اللەیل، ئەنەکە تەقوم هەڵەسێ شەو نوێژی دەکا، حتا فەرمێ و تائیفە من الذین معک، باوەڕداران هەسان بە شەونێژی کردن دڵی خۆیان پاڵەفتە دەکرد. فەقرەو ما تەیەسەر من القورئان، بە خوێندنی قورئانی پیرۆز دڵی خۆیان پاڵەفتە دەکرد. بە هاوڕێکردنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، و پێغەمبەری خواش بە هاوڕێبوونی سەیدنا جبریل کە لەلایەن خوای گەورەوە دەهاتە خوار. ئەم شەیدا بوونە، ئەم پاڵفت بوونە، ئەم ڕۆحی بوونە کە مرۆڤ ئاگای لە مەعنەویاتی ژیان بێت. هەموو دنیا هەر مادەگەرێتی نییە، ئەم ڕاکەڕاکە بۆ دنیا کاتە گەزانی لەو سەی دنیاوە کە ڕاتکرد ئەکەوتە ناو چاڵەکەوە کە پێی دەڵێن گۆڕ. هەر لەبەر ئەو بوو دیقەت بدە کۆمەڵێک کەس دڵپاک بوون. سەیدنا حەمزە دڵپاک بوو، خۆی ئەڵێ چوومە بۆ ماڵەوە، شەو خەوم لێ نەکەوت تا بەیانی، باشە من چی بکەم؟ باشە من چۆن دینی باو باپیرانم بەجێ بێڵم؟ باشە ئێگەر حەق و ڕاستی بێ بۆ شوێنی نەکەوم؟ ئەڵێ ئەوەندەم تا بەیانی لە بینی دڵی خۆما هەر گفتوگۆ مەکرد. کامە زۆر زۆر گرنگە بەڕێزان، مرۆڤ دەبێت لە بینی خۆی و دڵی خۆیدا دەستکا بە گفتوگۆیەکی شیرین، هەتا وەڵامەکانی دڵ دەسەکەوێ. هەموو شتێک هەر عەقڵ نییە، پێویستمان بە دڵیشە بۆ تەواو کارکردنی عەقڵ. ئەگەر بە عەقڵ بێت هیچ نەغمەیەکی خۆش تاموچێش لێ ناکەین، بەڵام بە دڵە زۆری لە تامە و گەور تامەزرۆی خۆشەویستی بە دڵەکەین، تامەزرۆی دایکایەتی بە دڵەکەین، تامەزرۆی تێژی باوکایەتی بە دڵەکەین، چێژی قوربانیدان، چێژی سەخاوەتی و بەخشندەیی، هەموو ئەوانە بە دڵەکرێت. بۆیە زۆر جار وتراوە ئەگەر بۆی بزانی کە تۆ خۆشەویستی خوای و ئەهلی قیامەتی، بزانە لە کاتی بەخشندەییتا ئایا کاتێکە ئەبەخشی دڵت مرتاحە، ئاسوودێ، ئەوە یعنی تۆ دڵت پاکە. وەگەر نا پێویستی بە لێپرسینەوە هەیە. سەیر کەن یەکێکی وەکو تەڵحەی کوڕی عەبدوڵڵاه، وەڵێ من تاجر بم، ڕۆیشتم بەرەو یەمەن لە باخی لە حتا لێ حەضەت و سووقە بوسرا، لە ناو بازاری بوسرایە بووم. ئەڵێ یەکێک لەو کەسانی کە ڕاهیب بوو لە سوچەکە ئەمایەوە، هاواری کە دەرێ زەحمەت دەبێ کەستان تیایە لە ئەهلی حەرەمەوە هاتبێت، لە نێزیکی کەعبەوە هاتبێ، دەڵێ تەڵحەش دەڵێ من وتم بەڵێ من لێوە هاتووم. دەڵێ ئەم پیاوە وتی باشە، ئەرێ
پیاویک بناوی احمد و لناو تاندانیه لتیری کی برزن و خوای گور پیغمبری که انت هلب جره و کو تا پیغمبره بلام لنزی کی کعبه ادی تدرو املک تی مکان ای مداهیا ای کاک طلحه توش یواد نبیستوا دیارا تنانت علی ام خبره و تم معلومات کم نیمن تبا اول ما کش درکرید اچ دشوینی کی دیکیتر پر دار خرما پر لشوینی کی دار خرما و زراعتی تی دایا لو خو بالا برزی دکاو د صلات ته تدسی و تم معلومات منینیا بلام سیر ک لقسکیک علی طلحه و تی چی فوقع فی قلبی ما قال اویک امپیا و راهبه خوا پرستوتی چونا و ظلما و بویا كاتك هات موانئ برو مكة أم شتم هلا خيال أبو تجارت وحسابات بولعوا باب زانكم قصي أم بيا وراهبة شي بو شي نبو برسالكم كلا دو سكان ما رهيش تيق روي داوة لنا ومكة من ما ويكي زور اللي سفر دم وتان بالي روي داوة محمدا علي من بيا غنبر إخوام وبيام بو هاتوا وللدا خلقي كي زور بيا ناخوش بمرو داوة كروي داوة لردا شو بولا أبو بكر الصديق وقال لي خبري بستوك أو شوين كوتيتي قلت أي أبو بكر آية أمت شيئا أم محمد باسي دكا دلي أبو بلا بيغمري خوايا قرآني كبوها تتخوارو دلي من كوتا بيغمر مو بيامي خواتان بيرادا قينم ودا بانغ شمانا كابو حق راسي ألي دي باشا من حزكا من بي بولاي بيغمري خوا شو كشتك أن دلاي باقسي نقلاكا أويش أي باب بولاي بيغمري خوا صلى الله عليه وسلم او جا مسلمان بيو دلي براستي هو كاري مسلمان بو نمشتيك بولا ظلم ابو كقسي بياويك خواناسيك لا يمن وتي بيغمريك ديت امنيش حستم كرد بويك لظلم ام قسي جاي جربو بويا بدواي قسكي خوم دارو يشتم اي بيغمري خوا منج امادم كشون توبكو حتى فرمي فصر رسول الله صلى الله عليه وسلم بذلك بيغمري خوا زود لي خوش بو كباسي لا راهبو كسيكي خواناز اكد كاو كسا لراسي دا خواناز بوا چاكا كار بوا بوا ويكا ام ريگي بگريتا بر بوا زور جار آموشگاري كردن يگه بيتا سرچاوي خير سرچاوي خوشي سرچاوي پاكيتي يكي كتر لو كساني كا مسلمان بو هر لسونگي دلو درونوا لسونگي گرانو بوا دل گرانو بوا روح گرانو بوا جياني معنوي مروفاكان كي بو عطبه كوري غزوان بو ام پیاوا روداوی که زور سنجرای کشر باسکا با امرو من زور اشه خوی باسکا دلیت دوی اوی که دنیا اسلام بو و مسلمانان حموی تروقیان پی گیشتو و ده صلات با ده صلات اسلام او نارحتیانه تی پر بو ام پیاواش عطبه کوری غزوان نصیحتی درو برکه یکا اللی خزمان کسو کارکانم هاور خوشوی سکانم استایم حکومت من دروس کو دو د صلات من هه د بینم بشګله هاورکانم ک ل دوروبر من بشګله وانی ک پیشتر به ناز بوین استا ناز من هه حتی خو با سکا ل قد رایتنی وانی لسابع سبعه مع رسول الله من حوتم کذبم من حوتم کذبم یا چن کس یکبم يعني وكو تبينيك چون كدعوة اسلام لسرطة دا بپنهاني بو زور لمسلمان كان بيكتريا نزاني بو بو يلا هند الروايات والله فلان كس بينجم كسا يا فلان كس بينجم كسا چون كأوي لكاتك پیغمالي خواهي بيني وسيا كسي لقلابو اوش كاتك پیغمالي خواهي بيني وسيا كسي لقلابو بلان بيكتريا نزاني بو بارحال عطبة دلي روش غاريك بو ايما نان نبو بيخوين حتى دليت ورق الشجر ايما چي ما نخوار قلاي دار ما نخوار وما لنا طعام الا ورق الشجر حتى قرحت اشداقنا حتى لي وكان من قلاي دار بريوي قلاي دار ما نخوار دبو چونك ما ويكي زور ابوري ابلقي ابوري ما لسر بو باشان دلي بشيوازيك ايما نار حتي ما نتشت تنها يك پارچه قماش من دسكو منو سعدي كوري ابي وقاس كدمان بدو كرتوا بو پارچه جله هر دوك من خومن پيدا پوشي عليه بلام وما أصبح منا اليوم أحد حتى أصبح إلا أصبح أمير مصر من الأمصار بلام يسهم من بوين با أميريك لأميركاني أم شارانا بوين با بارزريك بارزقاريك محافظيك
بوین بەبەر پرسێکی شارەکان ویلایەتێکمان لەژێر دەستایە ڕۆژێکیش بوو نان نەبوو بیخۆین ئێستا ویلایەتێکمان لەژێر دەستایە جابزانم قسە جوانە چی ئیکا ئەمە ئەوەمان بۆ دەرەخا کە موسڵمان بۆ چەند تووشی ناڕەحەتی بوون چەند تووشی ئازار و ئەشکەنجە بوون کێ ئەم قسەکە عوتبەی کوڕی غەزوان ڕۆژێ بوو نان نەبوو بیخۆین ڕۆژێ بوو پاچە قوماشێکمان لەگەڵ سعدی کوڕی بێوەقاسا کرد بە دوو کەتۆ خۆمانی پێدا بپۆشین بەڵام ئێستا هەموومان بووین بە والی بەڵام وریابن ئەعوذ بالله ئەن ئەکون فی نەفسی عەزیما وعند الله صغیرا پەنا ئەگرم بەخوا لە ناخی خۆما گەورە بم چونکە بووم بە والی بەڵام پەنا ئەگرم بەخوا لە ناخی خۆما گەورە بووم و بەڵام لەلای خوا بچووک بم بەوەی کە فێڵ کەم کە خیانەت کەم بەرتیل بخۆم ڕەشوە بخۆم ماڵ و دنیا سەرم لێتێک بدا خزمەتی خەڵکی نەکەم ئەوجا فەرمووی تەنها یەک پێغەمبەرێتی دێ بەڵام دوای ئەو خەڵکی دەبن بە پرس دەبن بە والی دەبن بە سەرپەرشتی کار دەبن بە بەرپرس بە مەسئول بەڵام بەداخەوە زۆرێک لە خەڵکی خۆیان لێدەگۆڕێ و ئاگایان لە خۆیان نامێنێ من پەنا ئەگرم بەخوا کە لە ناخی خۆما گەورە بووم و خۆم بەشت بزانم بەڵام لەلای خوا بچووک بم یا لەلای خەڵکی بچووک بیت بە شێوازێک هەتا ئێوارە خۆت بە تەیارە و بە ئاسمان بزانە وا بزانە ئەسوڕێیتەوە بەڵام لەبەر چاو هەموو خەڵکیدا کە بچووک کرایتەوە کە خوا تۆی بچوو کردەوە بچوو گەبیتەوە ئیتر خەڵک ئاواتت پێ ناخوازێ حەچی دنیا ملکی تۆ بێ کەس ئاواتت پێ ناخوازێ مادام لە خوای گەورەوە دوورین مادام لەوە دوور بین کە دادوەر و پاک بین جا عوتبەی کوڕی غەزوان ئابوو شێوازە باسی خۆی کا لە ڕۆژێ بوو گەڵامانە خوارد ئێستا خوای گەورەی یارمەتی داوین بین بە ئەمیری شارەکان پەنا ئەگرم بە خوای گەورە لەوەرەوەی کە خۆم لە ناخی خۆما گەورە بووم لای خوا بچووک بم پاشە نامۆژگاری خەڵکی کرێی خەڵکی نە حەچە نەبژین نەبێ بمرین نا ئەو گۆڕێ ئەبێ تێ بچین تکایە با ئاگامان لە قیامەتی خۆمان بێ و دنیا فریومان نەدا ئەمە بەشێک بوو لە پەیڤەکانی عوتبەی کوڕی غەزوان ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کە سەحابەیەکی بەڕێز بوو بڵێ دڵی پاک سەرچاوەی هیدایەت و ڕێنماییە تەنانەت سەرچاوەی دیتنی چەندین خەونی ڕاستەقینەیە لەو کاتی کە دڵ پاکە ئایا ڕووداوی مسلمان بوونی سەعدی کوڕی ئەبی وەقاس و خالیدی کوڕی سەعید چییە پشت بەخوای گەورە دوای ئەم ناوبڕە باسی لێوە دەکەین لەگەڵمان بن جارێکی تر سڵاوی خوای گەورەتان لەبێت ئەزیزان خۆشەویستان پاکێتی دڵ و دەروون سەرچاوەی ڕێوەرگرتن و هیدایەت و ڕێنماییە هەتا مرۆڤەکان دڵپاک و دڵساغ بن زیاتر بەرەو لای خوای گەورە هەنگاو دەنێن بەرەو دنیای پاکێتی و گوڵوگوڵزاری ئاین پەروەری هەنگاو دەنێن وایە نەدێ کە زوبان پارا و ڕەوش بەرز دەدەچن هەر بۆی ئەو کەسانەی کە دڵیان پاک وەکو سەیدونا حەمزە باسمان کرد کە چۆن سەرنجام دڵ ڕێنمایی کرد بەرەو حەق و ڕاستی دڵی پاک نورون عەلا نور نورێکە دڵی نوری ئیسلامەتیش لەگەڵ نورێکە لە دڵدایە پاکێتیەکە لە دڵتایە وای لێ دێکە ئەم مرۆڤە زوو بەرەو خواپەرستی بێ چۆن تەلحەی کوڕی عەبدوڵڵا و عوتبەی کوڕی غەزوان مسلمان بوو و ئایا چۆن سەعدی کوڕی ئەبی وەقاس و خالیدی کوڕی سەعیدی کوڕی عاس و سەیدونا عومەر عومەری کوڕی خەتاب چۆن مسلمانە بن ئەمە ئەو ڕووداوە گەلەیە کە بەڕاستی شیاوی هەڵوێسەکردنە مرۆڤەکان ئەگەر پاک بن ئەگەر دڵساغ بن خوا هیدایەت و ڕێنماییان دەکا بەرەو ئیسلامەتی بەرەو خواپەرستی بەرەو خواناسی بۆیە کە خوای گەورە فەرمەی یەهدی مەن یەشا خوای گەورە بەویستی خۆی هیدایەت دەدا ئەی هیدایەتی کێدا یەهدی مەن یونیب ئەو کەسەی کە دڵی پاکە کە حەزەکا بەرەو حەق و ڕاستی بڕوا بگەڕێتەوە بۆ لای خوای گەورە سەعدی کوڕی ئەبی وەقاس ڕزای خوای لێبێت دەڵێ من بیکێک بووم لەبێ باوەڕان بەڵام خەونێکی زۆر سەنجڕاکێشەرم بینی کە بەڕاستی جێگەی تێبینیم بوو بەر لەوەی کە مسلمان ببم خەوێکی زۆر عەجیبم بینی کە ئەنی فی ظولمەت لا ئوبسیر شەیئا لە ناو تاریکاییەکا بووم ئەنگوستە چاو هیچشتێک کەس هیچم لێ دیار نەبوو بەڕاستە بە چەپا چاوم ئەکردەوە هەر تاریکایی بوو هەر لێڵی بوو ئەوەی ڕووناکی و تروسکایی بێ هیچم نەئەبینی ئیتر ڕاست و چەپم وەکو یەکی لەهاتە بوو سەیری ڕاست و چەپ ئەملە ئەولامە کرد تەنها تاریک و نوتەک هیچ شتێک چاو چاوی نەدەبینی ئەنگوستە چاو
تواوكو وايا چاوم داخرابي لپر مانجيك هلهات روشن إذ أضاء لي قمر لپر مانجيك هلات درخشان روناك قشاوا پرشنگدار زور سنجرا كشر ألنا أم تاريكاية أم مانجا چيبو هلات فأتبعته مني شوين مانجا ككوتم شوين أو پرشنگدار يرغو كوتم فكأني أنظر إلى من سبقني توزي برچامرون بوو كسيرم كر كومالي لپیج منا برو مانجا كرو يشتبون هنگاوي نابو بینیم یک چیز لوانه ها اوره کم زیدی کوری حادثه بو سیرم کرد یکی کتیر لوانه علی کوری ابی طالب بو کسیرم کرد لپیش اوی که کم دینی سیرم کرد ابو بکری کوری ابی قحافه بو سرم سرما کم کسانه لویادا برو مانگا که ارون اللی هل خوا کم ابوم دنیا تاریک و تک مانگی که رون هی ام کسانش برو ابی ادارون منیش هوارم کرد ای ابو بکر أي علي تكاتان ليدا كم أي زيدي كوري حارثة أما شي أم مانجا كديت طبعا زيدي كوري حارثة هلا مالي بيغمري خوايا أبو علي صلى الله عليه وسلم علي كوري أبي طالب هلا مالي بيغمري خوايا أبو أو بكي صديق هاورين زيكي بيغمري خوايا أبو علي صلى الله وتم أما شي أمر ويدا أما كي هلاتوا وتان آيستا هلاتوا تازا هلاتوا و أم خوان بيني دواتر خبرم بيوا خوايا بخير بجيري تاریک هایی که زورو پاشان بر چاو درون بیتوا حوالم پرسی و تیان پیغمبری خوا هاتوا به پنهانی دعو بانگوازکا حتی دل دوائی رویشتم فی شیعه بی اجیاد اجیاد شوینه که هلو لا کعبوا دل لو شیوا دولانه دابو پیغمبری خوا علیه الصلاة والسلام نیجی دکر نیش چون بولای و تم ای محمد تو چیت پیو بانگشی چی دکی پیغمبری خوا صلی الله علیه وسلم بروی خوش او ولامی دایوا که پیامی خواهی پی که دین اسلام گینه شاید من بینه که خواهی دروس کردی ارزو آسمان کانه و دنیاش به من پیغمبری خوام شایدی حق بینه گواهی بده که من او پیامه به تو ده گیرم و آیتی قرآن بوده خوین مو اله بینیم که ایلا که لگلایا علی کوری بی طالبی لگلایا زیدی کوری حدیثی لگلایا ابو بکر صدیقی لگلایا یک سر دی اما خونه که خوامه اما او مانگه که پیوسته لنا و ام همو تاریکایی بتپرسیه من شوینی بکوم بو هر لبیا یکسر اعلانی اسلامتی خوی کرد و سعد مسلمان بو رضا و رحمتی خوای دی به ام دل پاکیتی وای لدکا که خون یک ببینید برزان لفرموده ده هاتو خون بشی که لچلو حو بشی نبوت واتا برچاورونی دیتنی شته که با مادی گریتی نابین رید بلام همو خونی کیجنا اوی که پیدوتید رؤیا واتا وادی تا پیش چاود ازانی که اما بی خوشه لیل نیه نگه همو خوی که اکثر کسی خوی اگه بینه بیانی نزانی خوی چی بینیو با بانی زور خواردن و خواه بینه با بانی زور خوتن و خواه بینه با بانی سیر کردنی فلیمه که پر لشر و پیاو خوی رشتن و آنه خواه بینه کسی که خوی انکاری که با بچی و خواه بینه با درجکه و خواه بینه با نمرکانی و خواه بینه موظف و فرمانبر که با موچکه و خواه بینه اما انا خوی که دنیایین بلام زوجار خویت پیش چاو دنیای لسنج را کشدی تدائه که لقرآن دا چندین جور خو باس کراوه که پیش بینیکان سنج را کشرن وک خونکانی چیروکی سیدنا یوسف سلامی خواهی لسر به جایی که لو خو عجیبانه چی ای بینید خالدی کوری سعدی کوری عاص ام پیاوه دیار قصکی گراوتو کچکی خوی کناوی ام خالده باز لا باوکی خوی که باوکی شی ناوی خالیدی کوری سعیدی کوری عاصا اله باوکم برحمت به بوی جرامو که چون مسلمان بوا دلی شوی خوی بینی جابزان دنیا چند سنج را کشره خوی بینی امیج لخوی دا دنیا هر هموی تاریکایی بو بشوازه چاو چاوی نده بینی دلی لپر نور یکم بینی چرا یکم بینی ل آسمان و هات اخوار چرا یک به آسمان و دنیا جوی تاریکه و او چرا ی دسی کر به پخش کردن رونای کانی به یک جا تیش یک هات اخوار و بسر کعبه همو دور بری مزگوتی کعبه رونا کردوانه کسیرم کرد تیش اروا برو شاری یثرب و تبرو مدینه تیش رونا کی برو یمن
بە هەموو چوار دەوری دنیادا پەخش بوویەوە بە شێوازێک کە سەرنجم ڕادەکێش سەرنجی زۆر ڕاکێشام ئەم ڕووداوە و بەیانی کە خەبەرم بوویەوانێ ئەم خەوەجەی تێبینیم بوو برایەکم هەبوو ئەم برامە زۆر بەڕێز بوو ناوی عەمر بوو چون بۆ لای کانە جەز لە ڕەی خاوەن ڕاو بۆ چون بوو پێم وت ئەمری برام کورد ئەم شۆخۆیەکی زۆر سەرنج ڕاکێشەرم بینیوە تاریک و نوتەک بووە لە پڕ ڕووناکیەک نوورێک هاتووە سەر کەعبەی ڕووناکرێتوانێ لای یەثریب واتە مەدینەی ڕووناکرێتەوە سەنعای ڕووناکرێتەوە نوورەکە پەخش بۆ تۆ بە دنیادا لێرەدا دەڵێ پێی وتن لە ڕاستی برای من ئەم خەوەی تۆ زۆر زۆر گرنگە منی شتێکم بیستووە کە پێ دەچێت پێغەمبەرێک لەم نزیکانە لەم دەوروبەرە هاتبێت و بێت من پێم وابێ ئەوەیە کە لە بانی عەبدولمتەڵیب باسی لێوە دەکەن واتە پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم کام فەرموودەیە لە سەحیحی موسلیمدا هاتووە و لە ڕوایەتەکە ئەفەرمێت لە پاڵ ئاوی زەمزەم لە کانیاوی زەمزەمەوە نوورێک بەرز بووە بۆ ئاسمان پاشان سەر کەعبە و دەوروبەری کەعبە و هەموو دنیا ڕووناکردەوە عەمری برام کە بۆم گێڕایەوەتی دڵنیابە نەوە و پشتاو پشت ئەو کەسانی کە ئەم ئاوایان هەڵکەندووە عەبدولمتەڵیب بۆ ئاوەکەی هەڵکەندوەتەوە جارێکی تر لەبەر ئەوە لە نەوەی ئەو کەسێک ئەبێتە ڕێنمایی کار و دنیا ڕووناک دەکاتەوانێ و دەڵێ لە ناو ڕووناکیەکەدا گوێم لە شتێک بوو سوبحان الله ئەم وشەیە دەوترایەوانێ ناوی ئەڵڵا دەهات کە ئەمە بەڕاستی جێی سەرنج ڕاکێشەری من بوو ئەم خەونە دەستپێکێکی سەرنج ڕاکێشەر بوو بۆ ژیانی من تەنانەت کە لە عەمر لەگەڵ ئەمرا باسم کرد عەمر وتی ئەم خەونە خەونێکی سادە نیە بەڵکو خەونێکە پڕێتی لەواتە پێ دەچێت ئەو کەسەی ئاوی زەمزەمی هەڵکەندوێتەوە کە عەبدولمتەڵیب بوو باپیری پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم کە لە نەوەی ئەوان نوورێک ڕووناکیەک بەرچاوڕوونیەک بێت بەڕێزان بەشێ لە خەڵکی ئانزانی کە ئەم بتپەرستیە و ئەم زوڵمانەی کە دەکرێت پێویستە چارەسەر ببێ پێویستە چاکاری کرێ بەڵام کۆمەڵە کەسێک بوون هیچدە سەڵاتێکیان نەبوو تەنانەت نەیانتوانی قسێ بکەن ئەوە نش بە چاویان ڕوون نەبوو کە ڕێنمایی خەڵکی بکەن بۆی ببێ دەنگی مابوونەوە هەتا خواکردی ڕووداوێکی تر ڕوویدا وەکو حاکم بۆمان دەگێڕێتەوانێ لە محەممەدی کوڕی عەبدوڵای کوڕی عەمری کوڕی عوسمانەوە دەڵێت مسلمان بوونی خالید خالیدی کوڕی سەعید ڕووداوێکی تریشی بەدوایە هات لە خەونیدا خەجای تر خەونی بینی کە وتمان دڵەکان صاف بێ بەشێک لە خەون دێتە ئارا دەڵێت لەسەر لیواری شیوێکی زۆر گەورە بووم کە شیوەکە پڕ بوو لە ئاگری بڵێ سەدار ئەوەندە ئاگرەکە زۆر بوو نەبێتەوە لە پشتی شیەوە باوکی وەستا بوو پاڵی پێوانا بەوەی بکەوێتە ناو ئاگرەکە پاڵی پێوانا بکەوێتە ناو ئاگرەکە ئەترسا لە خۆی کە چییەکە لەم کاتە کەسێ بێ ڕزگاری کە لەم کاتەیە کەسێک دەستی گر بە دەستێوانی و دەری هێنا نەیکەوێشت بکەوێتە ناو ئاگرە و خسێ ولاوە کە سەری بەرز کردەوە سەیری کرد محەممەدی کوڕی عەبدوڵایە واتە پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم هێشتا ئەو بێ باوەڕ بوو کە ئەم هەستا لە خەو ئەم دیمەنە زۆر بەلایەوە سەرنج ڕاکێشەر بوو جارێک خەوی بینیوە ڕووناکیەک لە کانیاوی زمزمەوە بەرەو ئاسمان بەرز بۆ تۆ دنیا ڕووناکرێتەوە ئێستا خەوێکە بینێ کە خەریکە باوکی خاتە ناو ئاگر بەڵام کەسێ ڕزگاریەکە سەیرەکە سەیدنا محەممەدە پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم دەڵێ ئەمە زۆر سەرنجی ڕاکێشام بۆیە چوم بۆ لای ئەبوبەکری سدیق خەوەکەم بۆ گێڕایەوە ئەبوبەکری سدیق فەرمووی خوای گەورە نیازی خێری پێت هەیە و پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم دەبێتە سەرچاوەی ڕێنمایی و ڕزگاربوونی تۆ لە ئاگری دۆزەخ و بزانە لەم بابەتەدا کە باوەڕ بە محەممەد هێنی بە پێغەمبەری خوا هێنی سەڵی الله عەلەیهی وەسەلەم باوکت ڕازی نییە دەیەوێت ڕاتێشێ بەرەو ئاگری جەهەنەم تکایە بەگوێی مەکە بەڵام تۆ هۆکار بە بەشک و بەشک و خوای گەورە هیدایەتی باوکیشت بدا خالید وتی دەباشە بمبە بۆ لای پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم ئەوە بوو سەیدنا ئەبوبەکر هەزار ڕەحمەتی لێ بێ دەرەجاتی لە فردەوسی عەلا بە خزمەتی شاد ببین ئەوەنە دڵسۆز بوو هەچ کەسێکی هێنا ئەمە قوتابی بوونە ئەمە دڵسۆز بوونە بە ئەمەک بوونە بۆ لای خزمەت پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم پاشان چوو بۆ لای پێغەمبەری خوا دانیش فرمی ئەی پێغەمبەری خوا خەوێکی وان بینیوە پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم فەرمووی خوا وێدی خێری پێت هەیە من بانگەشە دەکەم بۆ پەرستنی خوای تاقانە خوای دروستکەری ئەرز و ئاسمانەکان ئەمانەی بەدەست دروستکراون هیچیان تیا بەسەر نییە هیچ واتایە نابەخشن لەبەر ئەوە تکایە
هدايت وربقرو أو خواي بن عسى تعال أجيد وزغ رزقارد به ودنيا بمن بيان بري خوام وقرآن بهات وقرآني بخوين دوا خير خالد فرمي أي بيغمبر إخوة من بسلمان بم أشهد أن لا إله إلا الله وأشهد أنك رسول الله وزور بي خوش بو ديارة كمسلمان بو دواتر باوكي بيزاني خير كوركاني بان كرت أويك عمرنا أو كان إنديكيتر يعني عمر إبراهيم وجه مسلمان بو بلا مكان تبتي أدي برون خالد بو بانكن بزانك إن لكوية أو بو چون خالدي كوريان هنا بولاي باوكي أبا أحيحة كناوي باوكي بو مشهور بو كوني باوكي بو هاد بولاي ليرا دا زور سرزنشتي خالدي كرت حتى دليت وضربه كتيكي كي بدس و بو دسي كر بلداني ام كرا باوكا كبي باورو كافرة كرا كي مسلمان بوا ليدا آزادي دا سرزنشتي زور زوري كرت حتى او داري بدس و بو شكان دي او اندي دا لكرا كي حتى كسرها على رأسه كيشاي بسريا داركشكا تيشوين محمد كوتوي تو نازاني او بشيوازك ما مرضك لقلب الفارسيه كان دانيا لقلب قومك اخوانيا تيشي رخناش لقريت دالي خالد لبيا داري كشراو بسريا دارك شكاوا سكايتي بيكراوا للان باوكي قصين عشريني بيو تراوا خالد سيريكي باوكي كردو بيري قسكاني بيغمري خوي كوتو صلى الله عليه وسلم وبيري خونك كوتواني لبيا سوتي قد صدق الله قد صدق والله دفرمي والله بيغمر إخوة راسي كرت والله بيغمر إخوة راسك ومن شويني أو كوتوم ولا سر بازي أو دارو إنت حشتك كتري نوت ألي باوكي زور بي بتاقد بو وزور زور نارحد بو حتى وتي اذهب يا لكع يعني قسيكي ناشرين بيوت دبرو لبي شاو نبينم والله لا أمنعنك القوت والله نيظم نان بخويت والله نان نا تسردمت أها بداخه وأم بوجدانيتيه ككسر لسر رأيته نبو يكسر بلي ناند أبرم بلي نان ناخوي بلي ناند نادمه وشتمه قسيني عشرين بيوتي والله لأمنعنك القوت والله لا تنان تي نادمه أو أبو خالد بيوت إن منعتني بابا أقر تونان من نديتي فإن الله يرزقني ما أعيش خواي قورا أو أندم أداتي كبي بجيم او اندم اداته كجياني خون برمسر او جا داله تي دواشا برو لپس چاو ما نمينيت داري كده دارو لو كاتا دا با كوراكاني ود او اي كمني او اي اكستان نابي قصة لقل خالي دا بكا و هر کس ايكيش لقل او اقصاب كا چين باو كر چون دارم لسر عشقان چون ازارم دا او ازاري او جدم خالي هنگاوي هلنا چوبو خزمت پیغمبر اخوة صلى الله عليه وسلم بو يرايواني كباو كيشي دي كردوا پیغمبر اخوة عليه الصلاة والسلام بريزة وما مالي لقل دا كرد فكان يكرمه ويكون معه لو ريز دارته چيه ريزي لي اقر وهش شوينك برو شايا لقل خويا اي برد پيكا وبن خالدي كري سعيدي كري عاص وقوي كابلي اقر باو كي تو پشي دي كردي پیغمبر اخوة پشتي دي تويا اها كبتمابو لخونا كتابت خاطرنا واقر رزقار كراي اوا برو رحمتي اخوة داروي بمشيوازا مسلمان بون ايكي كتير لوانا سيدنا عمر كوري خطابة كمسلمان بو كاويش بشي لنرمي لنا وضليا دروز بو او نرمية وايدي كركا سيدنا عمر مسلمان بيت بلام كاتا كمان طوابو مناشاري بشبخواي قولو لالقيداهاتو باز لمسلمان بوني سيدنا عمر كوري خطاب دكين كاويش دنیای کو داستانی کی سر بخویا و پریتی لپندو آموزگاری تا اوکاتش بخوای گورتان اسپرم کس ورده زیناکا والسلام علیکم رحمت الله و برکاته.